ئێمە پێشتەن ڕۆژێک گوتمان مەترسی لەسەر موچەی عێراق و موچەهرمی کوردستان نییە ئەگەرچی نرخی نەوتیش لە دابەزیندایە. ئەمە لە پاش ئێمە دیسان پارێزگاری بانکی مەرکەزی عێراقی ئەمەی دووپات کردەوە کە هیچ مەترسیەک لەسەر موچە نییە. بۆیە ئەمە بە شێوەیەکی گشتی موچەکان بەردەوام دەبن. ئەمڕۆژ بەڕێز وەزیری دارای ئاگاداری کردینەوە کە ئەو نووسراوی کردو بۆ هەموو پارێزگاکان و بۆ هەرمی کوردستانیشکە ئامادە بن بۆ ئەوەی کە موچەی مانجی سێ وەربگرن و قەوائمی خۆتان لەسێ خۆتان ئامادە بکەن تا بەشە موچەی مانجی سێ بنێرێ بۆ هەموو شارەکان و بۆ هەرمی کوردستانیش. بەڵام پێویستە ئەوە بڵێین لە کاتی دابشکردنی موچەدا لە کاتی وەرگرتنی موچەکاندا پێویستە ڕێکارەکان بە شێوەیەکی باش جێبەجێ بکرێت لە بانقەکان لەو شوێنانەی کە موچەی تێدا دابش دەکرێت و شوێنی قەرەبارغی تێدا دروست نەکرێ. پێویستە وەزارەتی دارایی و هەروە فەرمانگەکان و یان لیژنەی ئەزمە لیژنەی قەیرانەکان شتێک ڕێکاری ئاوا دابنێ بۆ دابشکردنی موچەکان بە شێوەیەکی ئاواکە زۆر قەرەبارگە دروست نەکرێ و ڕێکارەکان دیسان جێبەجێ بکرێن.